علی ڕزای خوای گەورەی لێ بێ دەجێڕێتەوە بۆ من لە فەرمێ جارێکیان مشرکەکان دەورەی پێغەمبەریاندا لە مەککە عەلەیهی سەڵاو و سەلام پاڵ پێوەنان و ئەزیەددانی دەڵێ مش سەیرمان دەکرد واللهی ما دەنا منه ئەحەدنا سیوا ئەبی بەکر فەرمێ سوێن بەخوا کەس لە ئێمە نزیک نەبووە لە پێغەمبەر سەڵاو سەلام دیفاعی لێ بکات جگە لە ئەبوو بەکر ئینجا تەفەرەغوا لەه وانصەرفوا عن النبي عليه الصلاة والسلام كابو بكر شو بيشو دفاعي كرت وازيان لبيغمبر هنا عليه الصلاة والسلام هجوم يعني كرت سر أبو بكر رضي خوي يقول البيت كوتنا سري بأزيد دانو لداني أبو بكر رضي خوي يقول اللي بهرد يفرم أتقتلون رجلا أن يقول ربي الله باش أبو بيابك دكوجن كدل ربي الله تتاواني شيء تا هلايك باس كردوا تا زرر وزياني كي بو ايوه هيا أقر راست كان ئاوا خۆی دەکرد بە قەڵغان بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات و سەلام.